کورە وەڵا ئەوەی قسەی ناوێ سەرۆک وەزیران قسەی ناوێتن فەرموو یەعنی مونافەسەی گۆگڵی کردیە یەعنی گۆگڵی سەری لێ شێوایە. هەموو وتەکانی جەنابی سەرۆک هەموو وتەکانی هاتە جێ هاتە دێ یەعنی بە چێها وتەی دا هەر برێی هێشتان کەمە یەعنی بەسەر بەسەر چ دار برێم نازانم بەسەر چ بەسەر تەمەشای خۆت بەزان تەمەشای کوردستان بکە تەمەشای هەولێرێ بکە و یەعنی هەولێر بوویتە دەبی برێن دوبەی وەکی هەولێرەیە. نەک هەولێر وەکی دوبەیە دەبی ئەوهای لێ هاتی هەولێر لە خوای بەس زیاد بێ سایە سەری خوا و پێغەمبەر و سەرۆک بارزانی بزانە هەولێر ئارام و ئارام و کورە وەڵا ئەوەی قسەی ناوێ سەرۆک وەزیران قسەی ناوێتن فەرموو یعنی منافەسەی گۆگڵی کردیە. یانی گۆگڵی سەری لێ شێوایە لەسەر ئەو شتەی ئەوڕۆ زادەش دەکاتن سبەینێ دووتکە دەکاتن دووتکە دووتکە تەواو دەبیتن سێتکە دەکاتن سەوزایی نەهێشتێ لە کوردستان هەمووی کردە سەوزایی ئەخر یعنی گەر ئینسانێک بی سەر لە گۆگڵی بشێوێن دەبی سێ ئینسانێک بیتن.